ئەو هاوڵاتیانەی بۆ پەسەندکردنی وەڵگەنامەکانیان دەبووە ڕێگایەکی دوور ببرن و سەردانی بەخدا بکەن لەمە و دواوەر کە سەختەیان ئاسان کراو دەتوانن لە هەولێر کاروبارەکانیان ڕایی بکەن. نووسنگەی پەسەندکردنی بەڵگەنامەکانی سەر بە وەزارەتی دەرەوەی عراق لە هەولێر کە لە مەراسیمێکدا وەزیری دەرەوەی عراق نووسنگەکەی کردەوە و ڕایگەیان دەمانەوێت لە ڕێگەیە و نووسنگەیەوە ئاسانکاری بۆ هاوڵاتیان بکەین. هەموووە بەڵگەنامانشی لەم نووسنگەیەوە دەردەچن بەڵگەنامەی یاسایین و کاریان پێدەکرێت. ئەمڕۆ هاتین بۆ ئەوەی نووسنگەی پەسەندکردنی بەڵگەنامەکان بکەینەوە لە پارێزگای هەولێر بۆ ئەوەی لەم ڕێگایەوە کار ئاسانی بۆ سەفەر و گەشتی هاوڵاتیان ئاسان بکرێت و هەماهەنگ دەبین لەگەڵ سەرجەم قونسڵگەریەکان بۆ ڕایکردنی کاروبارە یاساییەکانی هاوڵاتیان و دەمانەوێت بڵێن سەرجەم ئەو بەڵگەنامانەی لەم فەرمانگەیەدا دەردەچێت هەموو یاساییە و کاری پێدەکرێت. لە مەراسیمی کردنەوەی نووسنگەکەدا بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکومەتی هەرێمی کوردستان ئاماژەی بەوە کرد. ئەم نووسنگەیە بە هەماهەنگی لەگەڵ فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکومەتی هەرێم کار دەکات و ئاسانکاری بۆ هەموو هاوڵاتیان دەکات. وە هیوادارین ئەوە هەنگاوێکی باش بیت و پاڵپشت بی لە بۆ دانوستانەکانی تر کە لە نێوان هەولێر و بەغدا هەیە لە بۆ چارەسەرکردنی گرفتەکان و بە ئومێدی سەرکەوتنی ئەو بەڕێزانێکە لەو بەشە ئیش دەکەن و حکومەتی هەرێمی کوردستان پاڵپشتی تەواوی ئەو بەشە دەکاتن. هیوادارین کە کارەکانی هاوڵاتیان و خزمەتگوزاری زیاتریش پێشکەش بکرێتن. کێشەی بەشێکی زۆر لە هاوڵاتیانی هەرێمی کوردستان و عراقەوە بوو بۆ ڕایکردنی بەشێک لە کاروبارەکانیان دەبواە سەردانی بەخدایان بکردایە بەتابەتە و هاوڵاتیانەی لە دەرەوەی وڵات دەهاتنەوە هەرێمی کوردستان. نشینگەکە لە چەند بەشێک پێک دێت و دە فەرمانبەری هەیە و لە هەفتەی داهاتوودا دەست دەکات بە ڕایکردنی مامەڵی هاوڵاتیان. ڕێنەسەڵی کوردستان 24 هەولێر.